سیحر و ئادەساو گەرمی وزی شار جەسێم بەشکم بە سیحر و ئادەساو گەرمی وزی شار جەسێم. من ئارام شەمەرانی، بەڕێوەبەر و دامەزرێنەری گەلەری جەلال عازەبانی، مەراسیمی شەوی یەڵدای ئەمساڵمان تایبەت کردووە بە یەکێک لەو چینانەی کە پەراوێزن تا ڕادەیەک لە کۆمەڵگا، ئەویش کارگوزارەکانن. دیارە ئەم چالاکیەمان بە سپۆنسەری بەڕێز کاک دکتۆر تاها ڕەسوڵ و بە هاوکاری بەڕێوەبەرایەتی گشتی پەروەردەی هەڵەبجە بەڕێز مامۆستا سۆران بەڕێوەچێ. چەند شعر و گۆرانی و قسەی خۆش لێرە پێشکەشەکرێن و هەندێک خواردن و خواردنەوەمان بۆ ئامادە کردوون. ئەم بۆنەیە لە ڕاستیا تەنها بۆ ئەوەیە کە بە بیری هەموو لایەکی بینەوە، ناکرێ هەموو بۆنەیەک بۆ کۆمەڵی خەڵکی تایبەت. سەرەتا نام عومەر عەلی فەتحوڵا، شاعیرم، دانیشتووی هەڵەبجەم. پێخۆشحاڵ بووم لەم بۆنەیەدا هاتمە ئەم کۆڕ و کۆمەڵە کە پێی ئەڵێن گەلەری جەلال عازەبانی بە بۆنەی شەوی یەڵداوە. شەوی یەڵدا زۆر لە شاعران باسیان کردووە. شەوی یەڵدا درێژترین شەوی پاییزە. شەوی یەڵدا وەڵی لە زستانە لای ئێمە گۆرە و بازی و ئەم جۆرە شتانە ئەکریا و لەسەر قەل و لەسەر مریشک و شەوی یەڵدا تر شەو لای ئێمە هەر هەمیۆرە کوێ گواوە ئەوەی زوسان وایە هەتا بەهارە هاو هەر هەموو شەوێ یەڵدا بۆ ئێمە گوێرە و بازی و ئەوەیش گەنجیارە و تەمەنابی ئەڕی بۆ ئەم تاشە تەنۆرۆینەی نا ئاوەگی و هەتا 11 و 12 و 1 لەنا ئاوەگیا و ئەوەیشی گەنج و تەمەنی و یامەڕی بۆ گوێرەوازی، یامەڕی بۆ دێهاتەکان بۆ شەڕەلەقە و بۆ گۆرانی وتن و. تەمەنای مردنی پێرارە بێ تۆ، هەتا چۆن ئاشنا بووی ئاشنا بوون و ئەقسای ناڵین دەناڵێ سەراپا ویستی. بەقوربان نامەکانت هانە کوێ؟ چاوەڕێتم وەک هەمیشە. حاڵی من تافی ئەزانی وا خەریکەی کوێ؟ دڵبڕاو دڵبڕاوم سەرگەردانم دیدەکانت هانە کوێ؟ وەڵا ئەوساکە ئەم وەختانە خەڵک زۆر خۆش بوو کە زەمانەی هین بوو، خەڵکە ڕۆژ لە ماڵانە گوێرەبازیە کرد و ئیتر لە ماڵانە هین، ئیتر خۆش بوو، خەڵک ئەچوو بۆ ماڵان، هەمووی خزم و کەس و کار و دەراوسێ و. ئاڵوماڵ وێنەکەم هەمیشە و هەردەم پابەندم بۆ بەڵێن و سوێنەکەم. ساز و خەزانی دوورجە تۆ هەر ماتەمە بۆری مەلێ، هەر ماتەمە بۆری مەلێ. ماچانی پاییز ئاشقا و ئانن پڕە بیتاقەتی، بڕیان جەیاری پۆکەتی، خاتر جەما و بۆری مەلێ.